ئەوە سەرنجامێک بوو کە لە هەڵبژارنەکەدا کەسانێکی کەم لە موزە نیشتمانی عرب ئەمریکی لە دێربۆرنی ئالەتی میشگەن چاوەڕانیان دەکرد ترامپ ببێتە سەرۆک. ترامپ لەسەر بنچینی ڕێگەزپەرستی و دەمارگیژی چۆتە پێش. لە ڕاستیدا ئەوەی ترامپ بەدەستی هێناوە ئاکامەکەیمان لە تەلەڤیزیۆن دید و ئاکامەکەیمان لە تەلەڤیزیۆن بینی و ئەو گەلێک جێگای مەترسیە. شەوی هەڵبژاردن بۆ عەبدوڵڵا کە سەرکەوتوانە لە ڕەکەبەری بۆ ئەنجومی نوێنەرایەتی میشیگەن سەرکەوتو بوو پڕبوو لە هەستی تێکەڵاو. دژبەرێکی زۆر سەیی تێدایە باشە بۆ یەکەم جار لە مەژووی ئەو شارە موسڵمانێکی ئەمریکییان لە وەچەی یەکەم هەڵبژاردووە لە ئاستی وڵات. ڕەنگە ئەمە پشتیوانی لە ترامپ بکەین لە ئاسی سەرانسەری لە سەرۆکایەتی ترامپ. عەبدوڵڵا دەزانێت هێندێک کەس لە ناوچەکە پشتیوانیان لە ترامپ کرد و لە هەمان هەڵبژاردنیشدا دەنجیان پێدا. ئەمڕۆ لەگەڵ بنەماڵەکەم بوو. هەڵبژاردنی خۆم پیرۆست کرد. سبەی ڕنگ بێت لە خەو هەستم و لەگەڵ دایک و خشتم کە پەچە لەسەر دەنێن پێیان بڵێم کاتێ ماڵ بەجێ دێڵن ئاگاداری خۆیان بن و ئەوە جێگەی مەترسیە. ئەوە بە من نیشان دەدات کە ڕێگەزپەرستی و دەمارگەژی باڵا دەست بووە. ئەوەم نیشان دەدات کە هەرگیز لەو کۆمەلگایی دوای ڕێگەزپەرستی نەژیام و نیشانم دەدات کە کۆمەلگای دیاریکراو لەو کۆمەلگایەدا نەخوازراون. بەڵام ئاشانور بە جێگای ترس و دڵەڕاوچێ وە کارناسێک بۆ ناوەندی عەرب بۆ خزمەتەکانی ئابووری و کۆمەڵایەتی کار دەکات و ئامادەیە دەست بەکاربێت. پەیاممان لەوێ وەربگرا بە خەڵقی نیشان بدا ئێمە کەین نیشانیان بدا ئێمە بۆ هیچ شوێ ناڕۆین. ئەوە وڵاتی ئێمەیە بەو ڕادەیی هەر کەسێکی ترە ئێمە بەشداری دەکەین و هەمیشەش لەو وڵاتەدا بەشداریمان کردووە. ئوساما سیبلانی لە چاپەمەنی هەواڵەکانی عەرب ئەمریکی دەڵێت گەلێک ئەمریکای موسڵمان دەنجام بە هیلێریدا بەڵام زۆر هۆگری کاندیدابوونی ئەو نەبوون. دەربەری دەستکەستت بۆ دیلەکشن ئەوان بە هەڵبژاردن بێزار بوونە. باوەڕ ناکەم ئەمریکایی موسڵمانەکان و ئەمریکای عەرەبەکان کاندیدێکی جێگەی مەبەستیان هەبێت. ئەوان ڕەنگە دەنجیان بە کلنتندا تەنیا لەبەر ئەوەی لە دژی ترامپ بوون، نەک لەبەر ئەوەی پیان وایە هیلری باشترین کاندید بوو. ئەوە هەڵبژاردنێکی مێژوویی بۆ ئەو ناوەندە چاپەمە نییە بوو. بوو بە یەکەم جار لە ماوەی مێژووی 32 ساڵی پشتیوانی لە کاندیدێکی سەرۆکایەتی نەکرد. سیبلانی نەکرد پشتیوانی نەکرد بەڵکو دەنگی بە کاندیدایەکی سەرۆکایەتیش نەدا. خۆم کۆماری خوازم و هەرواش بووم و پێم وایە ئەو پارتە بەڕاستی زیانی بە پەیوەندی خۆی لەگەڵ کۆمەڵ گەیاندووە و دەبێت بە سەختی هەوڵ بدەن پەیوەندی بتەو بکەنەوە. ئەوەش ئەرچێکە بۆ ترامپی کۆماری کە لەگەڵ ئەنجومی نوێنەران و سنێتی ژێر کۆنتڕۆڵی کۆمارەکان کار بکات.